لەم ڤیدیۆیەدا جیاوازی نێوان wallet، واتە جزدانی پارە، و هەروەها exchange کە سەرافە بۆ ئێوە دەخەمە ڕوو بۆ ئەوەی خوا نەخواستە سبەی زەرەرمەند نەبن. بە ناوی خوا سلاو هاوڕان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن انشاللە. بەڕێزان دیسانەوە منی هاتمە لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. و ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ەیە بینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من نیهاد موعین هەفتانە چار ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر ئەتوانن دراوە ئەلکتڕۆنییەکان و هەروەها دۆلاری ئەمەریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچ یەک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنیشتیش چالاک بکەن بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە یوتوب لە ڕێی notification ەوە ئێوە ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. بەلێ ئازیزان ئەمڕۆ ئەمەوێ لەم ڤیدیۆیەیدا چونکە من سەیری comment ەکانی ئێوە ئەکەم کە زۆربەتان لەگەڵ ڕێزم بۆ ئێوە بەعزێ لە ئێوە جیاوازی لە نێوان wallet و exchange نازانن ئەمەوێ لەم ڤیدیۆیەدا بۆ ئێوە بە ڕوونی باسی wallet و exchange بکەم کە کاریان چیە. بەڕێزم wallet کە جزدانی پارەیە واتە شتێکی زۆر گرینگە تۆ هەر دراوێکت هەبێ کە ئەتەوێ hold ی بکەی ناکرێ لە ناو سەرڕافێکا بەجێ بهێلیت و تا چەند سالێک ڕایگری لە ناو exchange ێک چونکە wallet واتە جزدانی پارە کە نمونەیان زۆرە وەکو لێرانە وەکو Trust Wallet، MetaMask، ببورن MetaMask دوو لە باشترین جزدانی پارەن کە من دوو ڤیدیۆم دروست کردووە چۆنیەتی بەشداریکردن لە MetaMask و هەروەها Trust Wallet کە لینکی دوو ڤیدیۆەکەش لە ژێرەم ڤیدیۆی دانم لە description ی یوتوب بۆ ئەوەی ئێوە بەشداری لەم دوو wallet ە بکەن یاخود wallet ێک بکەن بۆ ئەوەی پارەکەتان یاخود سەرمایەتان ئەو دراوانەی کە هەیتانە لەناو exchange ەکان نەقلی Trust Wallet یاخود MetaMask ی بکەن. جزدانی پارە واتە شتێکی ئەمنە. exchange ەکان یاخود سەرافەکان وەکو OKX ە وەکو KuCoin ە وەکو Kraken ە Probit ە و زۆرن Hotbit ە زۆرن بەڕێزانم. بەڕێزم exchange واتە سەرافی جزدانی پارە نیە تەنها ئەو کاتەی کە تۆ لەناو سەرافێک ئەتەوێت دراوێک بکڕیت یاخود trade ی بکەیت واتە کارایی سەرافی ئەوەیە کە تۆ trade ی بکەی یاخود بچیت دراوێک کە لەناو Trust Wallet یاخود MetaMask ی ناتوانی بکڕیت بچیت لەناو exchange ەکان بکڕی کە وەکو گوتم OKX ە Kraken ەوە زۆرن exchange ەکان بەڵام ئەگەر تۆ بتەوێ پارەکەت ڕابگری باش نیە لەناو exchange ەکە ڕابگری وا باشترە بیبەیتە ناو جزدانی پارە چونکە exchange ەکان هاوڕێیان کەس نازانی کە تاکو چەند بەردەوامیان دەبێت زۆر جا بیستومانە exchange ێک هاک بووە و هەر چەند پارە کە لەناو ئەو exchange ە بووە هەموو هاک کراوە و لەبەین چووە واتە exchange بەڕێزم تۆ ئەو کاتەی بەکاردێنیت کە ئەتوێ trade ی بکەی واتە معاملەی ڕۆژانە کە دراو بەرەو هەلکشان و داکشان دێت لەوێ معاملەی بکەی و سوودێکی بۆ تۆ هەبێ بەڵام جزدانی پارە فەرقە وەکو Trust Wallet و MetaMask جزدانی پارە بۆ ئەوەیە کە تۆ پارەکەت لە ناوی ڕابگریت جزدانی پارە وەکو سندوقێک وایە چۆن تۆ سندوقێک ئەکڕیت و پارەکەت لە ناوی بەجێ دێلیت و قوفلی ئەکەیت بەڵام exchange دووبارە یەکەمەوە بۆ trade ە واتە تۆ ڕۆژانە سوودێکی بکەی لە داکشان و هەلکشانی هەر دراوێک. ئەمە بوو هاوڕێیان جیاوازی نێوان exchange و wallet هیوادارم بۆ ئێوە باش ڕوون ببیتەوە. بە کورتی هاتم باسی ئەو جیاوازیە بکەم بۆ ئەوەی باشتر ئێوە تێبگەن بۆ ئەوەی خوا نەخواستە سبەی زەرەرمەند نەبن. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژیر ڤیدیویا لە channel ی یوتوبوم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر هەمووتان بە خوای گەورە سپێرم خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەل.